بیاسایی هەبووە. ئەو خەڵکانەی کە دێن سەردانی ئێمەیە کەن ئومێدی خۆیان لەسەر لیستی گۆڕان بنیاد ئەنێن کە ئەو وەزعانەی لە 18 ساڵی ڕابردووە تیایە ژیاون دووبارە نەبێتەوە. زۆر سوپاس بۆ ئێوەش. بۆ ئاشنای زیاتری بینەرانی ئازیزی کێنن، دەربەنی خان کەوتۆتە باشووری ڕۆژهەڵاتی سلێمانی و بە دووری 60 کیلۆمەتر نزیکەی 42,000 دانیشتوویە و بە گوند و ناحیەکانی دەوروبەریەوە. لە ڕووی گەشت و گوزاریەوە هەڵکەوتەیەکی باشی هەیە و بە زنجیرە شاخەکانی زەردە و زمناکۆ و بەرانان و گوڵان دەورە دراوە. ئاوی سیروان دەکەوێتە ڕۆژهەڵات و چۆمی دێوانەی قەرەداغ لە ڕۆژاوای ئەو شارەوەی ئەو سروشتی سروشتێکی جوانی هەیە و ئەگەر کاری لەسەر بکرێت دەربەنی خان دەتوانێت بێتە یەکێ لە شوێنە گەشتیاریە هەرە باشەکانی کوردستان و عێراقیش. سەرەتای دروستبوونی دەربەنی خان هاوکاتە لەگەڵ دروستکردنی بەربەستی دەربەنی خاندا کە ساڵی 1958 دەستکراوە بە دروستکردنی ئەو بەربەستە. کانەبەردەکان و کارگەی ئاوی کانزایی و چەند کارگەیەکی تر پیشەسازیە سەرەکیەکانی ئەم شارن. وەک پێشتر باسمان کرد، بینەرانی خۆشەویستی کێنن ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی دانیشتووی دەربەنی خان و دەوروبەری لە پیر و گەنج و لاوە، لە ئافرەت و لە منداڵەوە پاڵپشتی خۆیان بە لەحزە و بە ڕۆژ بۆ لیستی گۆڕاندووپا دەکەنەوە. لەم کۆڕەشکە وەستاوین ژمارەیەکی زۆر لەو کەسانە ئامادەیان تێدایە و حەزەکەن لە شاشەی خۆیانەوە، لە شاشەی کێننەوە پەیامی خۆیان و پاڵپشتی خۆیان بۆ لیستی گۆڕان بنێرن. دایگیان خۆتە ناسێنی؟ بەڵێ. ناوی خۆتم پێ بڵێ. حەتێ حەمەد ساڵە حەمەکەریم. وەک بیستوومە جەنابت کە سوکاری ئەنفالی؟ بەڵێ. ئەرێ باس بکەی ئەتانی مەشەمە مەقابلە بکەم دوای نای قڵای تەپەگە ڕۆز 38 کەسی ئەنفالی. نەم زەوتیان هەیە، نا ئایبنێ مەکتەبیان هەیە، نا خەسەخانەیان هەیە. یەکێوە من بچێ بۆ دیەکە ماڵبرام لێیە وە کۆڵە مۆنە بە ڕێ سیارە نییە خۆڵە بە قوربان خۆشکم ئەلفالە بە کچە کۆرپەوە. دایکم ئەلفال بۆ لە نوێسەلمانە 6 مانگ سەبوونە و دووەبووی خواردووە. دوای 6 مانگە کاتۆ لە برسەم براژنم مردووە لەوێ خۆیدامە چەکۆ بردیانە چاند بەسە ڕووتیان کۆ ڕەمیان کردووە. قڵای تەپۆڕز خۆی 80 کەسی ئەلفال یاک چکیان بۆ نەکردن. ئێوارە بچۆ بە گوڵە ماڵەکانیانە دۆزی تۆ کارەبانیە تۆ ئەتوانی ئاری گەرم بەر ئەو خۆرە بخۆی؟ ئەتوانی ئاری گەرم ئەخۆن یەش و نەخەر کە ئەیان خۆ تەپاڵەیە کە نە ساد و دوو کەڵەکە ئەو دوو دێ من مەقەڵ ئەو دوو دێ ئەرە وەڵا یەک دیناریان بۆ نەکرد. من پیرەژن یەکم دوای ئەو کەس و کارمە دامە دواوە سەرم لە خۆم شێوە تێگەی ئیسەشە بەک و هەق مەبارەک بایی لە لیستەکەتان ئەکەم چ تێکمان بۆ بکەن بۆ ئەو دوو دێ جێ کارەبایە ئایان مۆلیدەیەکیان داپێ دوو ڕۆشتا قەوسێ ئەشکێ دای بێتۆ دانیشەوەم گەرمە دەی خوا هەڵناارە و توێ چتێکیان بۆ بکەن 19 ساڵەی چیان بۆ نە ئەو قڵایتەیان. زۆر سپاس. بەڕێزت وەکو گەنجێک و وەکو ئافرەتێکی دانیشتووی دەربەنی خان، هۆکاری ئەو هەموو پشتگیریە لە لیستی گۆڕان بۆ چێگەڕێنیتەوە؟ سەرەتا بەخێرەتتانەکەم بۆ شارەکەمان. من وەکو گەنجێکی شاری دەربەنی خان دەنگ دەدەم بە لیستی گۆڕان لەبرەوەی چەند جارێک ئەم دەنگدانە هەبوو تکرار بۆتەوە. بەڵام بەڕاستی شانی ئەوەیە کە دەنگی پێ بدرێت دەنگ داوا لە هەموو گەنجانی ژەکەم کە دەنگمان بە لیستی گۆڕان هەندێک خۆمانی لە دوایە و ئیشەڵا سەرکەوتوش دەبێت. سەرەتا بەخێرەتتانەکەم. من وەکو کادیرە لە کۆمیتەی مەیدان لە ڕێخستنی ژنان ئیش و کارمە و پەیوەندیم ترەوە لیستی گۆڕانەوە هیوادارم سەرکەوتو بێت. ئەو هەموو پشتگیریە بەڕای بەڕێزت هۆکارەکەی چییە؟ وەڵای هیوادارم ئیشەڵا دەنگمان یەکێک بێ دەنگمان دەنگی گۆڕان بێ. گەنجانی دەربەنی خان دەڵێن هیچ ڕەشەبایەک، هیچ تاریکیەک و هیچ خۆڵبارینێک ناتوانێت ڕووناکی گۆڕان کەم بکاتەوە. فەرموو ئەگەر تەشی بێن وێنە بەڕێزت خۆت بناسێنی. زۆر سپاس بۆ سەکەم. من ناوم ساڵحی عەجەسەینی حاجی کەریمە سەلیم پیرشی کە دەربەنی خان بەناو باپیرە گەورەی ئێمەوێ سەلیم پیرشیەکان ئێمە 14 بنەماڵەیان توانم بڵێم 14 هۆزی سەرەکین لە دەربەنی خانە.
امجا